سلام هاوڕێیان بەخێر بێنەوە بۆ ڤیدیۆیەکی تازە. جا تۆ بڵێن چی؟ ئەم جارە ڤیدیۆکەمان نە زانیاریە نە ڤڵۆگیشە، بەڵام ئەم جارە حەزم کرد فێری شتێکتان کەم، ئەوەش دروستکردنی ئەم شتەیە، ئەم شیرینیە لیتل مونز. پێش هەموو شتێ بۆچی بڕیارممە ئەم ڤیدیۆیەکەم لەبەرەوەی بەڕاستی لە تیکتۆکا زۆر زۆر بڵاو بۆتەوانێ، ئەتر زۆر یعنی تەقاوەتەوە، باشە؟ تەنانەت یعنی لە بازارەکانی ئێرەش قەت قەت بەردەستی ناکەوێ، لەبەرەوەی خەڵک هەمووی ئەیکڕێ، یعنی تەواو، یعنی قەت قەت نامێنە لە بازارە، باشە؟ هەچ کاتێ ئەچم یعنی ئەڵێ سۆلد ئاوت نەماوە، لەبەرەوەی بەهۆی تیکتۆکەوانێ زۆر زۆر دەنگی یاوەتەوانێ، زۆر زۆر بەناوبانگ بووە، ئیتر خەڵک زۆر زۆر ئەیکڕێ. جا بە ئەم شتەش بڵێم، بەڕاستی شتەکەش خۆشە، ئۆکەی؟ جا بۆچی ئەم ڤیدیۆم دروست کردووە؟ لەبەر ئەوەی لە سۆشل میدیا تەوان باسم کردو یان کڕیومە پیشانم ماوە ئەم شتانە، زۆر کەس زۆر کەس بەداخەوە لە کوردستان ئەژی و نامیان بۆ ناردەبووم، ئاوت تخوا پێمان بڵێ تایمی چییە، تخوا ئەم شتە چییە ئەوە باسەکرێ، یعنی تی ئەگەن لە مەبەسم زۆر زۆرم پێ ناخۆش بوو، زۆر زۆر یعنی خەفەتم پێ خوارد. لەبەرەوەی خۆشم تەنانەت زۆر جار لە سۆشل میدیا خواردن دانانێم، لەبەرەوەی ئەترسم ئەڵێ منەوەک یەکێک ئەها حەزی لێ بکات و دەستی نەکەوێ. جا با دەست پێ بکەین، باشە؟ تەبعەن ئەنواع تامی هەیە، ئەمە ئەها تامی فستەقەکێتی، ئەمەیان لە هەر هەمیان خۆشترە بە ڕای من، ئۆکەی؟ ئەمەش بە تامی پاشن فروتە، چەند تامێکی تریشیان هەیە، مانگۆیان هەیە، شلیکیان هەیە، ئەتە چەند تامێکی تریشیان هەیە، گوێز هندیشیان هەیە، ڤەنیلایان هەیە، هەر چۆنێک بێ. ئەم شتە چییە؟ ئەم شتە لە ڕاستیە لە مۆچی دروستکرا. مۆچی چییە؟ باشە، مۆچی شیرینیەکی یابانییە، باشە؟ بەعام لە ئاسیا هەمووی دروستەکرێ، بەڵام لە ئەسڵا یابانییە. مۆچی لە ئاردی برنج دروستەکرێ، هەویریەکە بەڕاستی، ئەیتر زۆر جار یان بە تەنیا ئەخورێ، یعنی هەر ئاوا ئەخورێت، هەویرێکی برنجی شیرینە، یان ناوەکەی شتی تێ ئەکەن، بۆ نمونە مرەبای تێ ئەکەن، کرێمی تێ ئەکەن، میوەی تێ ئەکەن، ئەیتر شیرینێکیان هەیە لە فاسۆلیای قاوەی دروستەکرێ، پێڵێن فاسۆلیای سوور، پێڵێن رێد بین پەیست، زۆر جار ئەوەی تێ ئەکەن، یعنی شیرینیەکە، باشە؟ بەڵام ئەم لیتل مونسە تازە دروست کراوە، خوشکوبرایە دروستیان کردووە، چون مۆچیان هێناوە لە جاتی ها مرەبا و میوە شتانی تێکرد، چون ئایسکریمیان تێ کردووە، ئەیتر بەڕاستی یعنی زۆر زۆر دەنگیاوە، تۆ شتەکەش خۆشە و بەلەزەتە. ئەوە باسم کرد کە چییە، باشە؟ ئەنجا با دەستکەین بە دروستکردنی. هەوڵم ماوە بەڕاستی لە ڕێی ڤیدیۆی ترەوانی کە ها خەڵکی یابانی ئەمانە کە دروستیەکەن، هەوڵم ماوە هی ئەوان دروست بکەمەوانێ بۆ ئەوەی یعنی ئەوانەی لە کوردستان ئەژین و دەستیان ناکەوێ ئەوان بتوانن دروستی کەنەوە بۆ شێوازە. بەڕاستی شتێکی ئەو نە قورسە نییە، بەس ئایسکرێمە لەگاڵ هێنا هەویرەکەی لە ئاردی برنج دروستەکرێ، بەس ئەوەی گرنگە ئەو ئاردی برنجە خۆتان پێیا بکەن، یان ئەتوانن برنجەکە بیهاڕن، ئەوەش ئەبێ، یعنی خۆتان بیکەن بە ئارد، ئەوەش ئەبێت. ئەتر شتەکە زۆر زۆر ئاسانە دروستکردنی، یعنی ستپ بای ستپ پیشانتان ئەیەم دروستی کەنەوانێ و هیوادارشم بدڵتان بێ. هاوڕێیان، پێش هەموو شتێ ئاردمان پێویستە، ئاردی برنج، باشە؟ بە ئاردی تر ناکرێ، ئۆکەی؟ ئاردی برنج، ئەبێ ئاردی برنج بێ. من بەڕاستی لە بازارەکانیشان نەمدۆزیەوە، ئەبێ بچیتە بازارێکی هەن لەوانەیە پاکستانی و هندی ئەوانە هەیان بێ، یان ئەگەر نەتبوو دەستێ نەکەوت ئەشتوانی خۆت برنج بێنی بیهاڕی، یعنی بیکێ بە ئارد، جوانجان بیهاڕی بیکێ بە ئارد، ئەوەشە بێت. بەس تەبعەن دوای ئەوەشە بێ بیکێ بە سوزگێک، یعنی ئەها بیبێژی تەوانێ کە جوان جوانەها نەر، یعنی ساف ساف بێ، باشە؟ ئەوە ئەو برنج هینە ئاردی برنج. ئەنجا پێویستمان بە نیشاستەیە بۆ ئەوەی دوایی نەلچکیە، یعنی ئەمە نایکێنە ناو هەویرەکەوە، بەس هەویرەکەی پێ ئەشێرین، باشە؟ ئەمە بۆ دوایی. شەکرمان پێویستە، تامی ڤەنیلا، ئەگەر یعنی بتێ تامی تریشکەیت ئەتوانی، یعنی زۆر زۆر ئاساییە تامشتی تری تێکەی، بۆ نمونە چوزانم گوڵاوی تێکەی، ئەو شتانە حەسکەی هینەکە و مۆچیەکە و تامی چی بە ئەتوانی ئەوەی تێکە. من ڤەنیلای تێکەم و ڕەنگمان پێویستە. من ئەمە ڕەنگێکە لە کوردستان هێنام بەڕاستی، خەڵک لە کوردستان بەکارێنێ بۆ ترشاد زیاتر،
ڕنگێکی ئیتر ئەها سوورە بەز دەتوانێت پەمەیوشتیشی پێ دروستکێگە بەها کەمتری تێکی دو ئەوانە ئەو ڕەنگە ئیتر ڕۆن من ڕۆنی گوێزی هند بەکارێنم هەر یەک تۆ زمانەوێ بەڵام ئەتوانی ڕۆنی تریش بەکاربێنی زۆر زۆر ئاساییە با دەست پێ بکەین پێش هەموو شتێک چیەکەین ئایسکرێمەکە هینەکەین حازرەکەین من ئەمە هەڵەبژێرم ئەمە ئایسکرێمی هێنا شلیکە سترابێریە پێم خۆشە ئەمان بەڵام تۆ هەچ ئایسکرێمێکە حەز لێیە بەڕاستی توانی بەکاری بهێنی بۆیە ئەمەم هەڵبژاردە لەبەری بە تەمام مۆچیەکی پەمەی دروست کە مەها ڕەنگەکەشیم بۆی ئەو ڕەنگەم دەناوە ئەگینا ئەتوانی بە ڕەنگی تر بیکەیت ڕەنگی سەوز بێشین بێ هەچ ڕەنگێکی بێ یان ڕەنگی هەر سپی بێ ئاسایی بێ بە دڵی خۆت بەڵام من حەزەکەم مۆچیەکی سترابێری دروستکەم شلیک دروستکەم باشە بە ئایسکرێمی شلیک پێش هەموو شتێ ئەمەمان پێویستە ئەمە هێنی کەپکەیکە ئەمەی ئەها کێکوشتی پێ دروستەکەین ئاوایە باشە لەگەڵ ئەمەشمان پێویستە ئەمە هینە ئایسکرێمەکەی هینەکەم و پێخڕەکەمەوانێ ئیتری کەمە ئێرەوانێ ئەیکەمە و فرێزەرەکە بۆچی لەبەرەوەی ئەگەر ئاوا داینە ئەچوێتەوانێ تێگەن ئایتر مۆچیەکەمان جواندا ناخرێ بۆی بێ بیکەمە ئێرەوە حازری کەم خڕی بکەمەوانێ ئەیکەمە ناو فرێزەرەکە ئیتر هەچ کاتێ دانەیەکم دروست کرد یەک دانە دەرێنم دروستیەکەم ئەنجا دایانێم ئاوا بۆ ئەوەی ئایسکرێمەکەمان نەتوێتەوانێ چونکە ئەگەر شل بێت و ببێ بە ئاو مۆچیەکە بەڕاستی یانی خۆی ناگرێ دروستکەین کێشانەیە گەهێنیم شتێک زۆر زۆر کە پێم سەیرە بەڕاستی بۆچی یعنی ئێمە یعنی زۆر زۆر کەس هەیە بەڕاستی لە سۆشل میدیانی کە پەیوەندیم پێوەکەن ئەڵێم بی کێشە شتەکان و ئەمە و ئەوە بۆ هینەکەش بۆ کالۆری بژاردنەکەش بە هەمان شێوە بەڕاستی بە کێشانەیە کە هەبێت تێناگەم بۆچی خەڵک نیانە یعنی نازم ئێوە شت چۆن دروستەکەن بەڕاستی یعنی ببورن کەم قسەیەکەم بەڵام ئێوە خواردن و شت چۆن دروستەکەن سا بۆ نمونە شتانە داوای بەڕاستی غرام ئەکا لەبێ ئەو نە غرامە ئەو نە میلیمە من چۆنی حسابیەکەن ئەو شتانە زۆر زۆر حەزەکەم زانم بەڕاستی من پێم ناکرێ یعنی کێشانم نەبێ پێم ناکرێ بەڵام ئەم کەرەستەی ئەوی باشە بە کوپیش هینەکرێ یعنی بە کوپیش بۆتاندا ئەنێم بۆ ئەوانەی کانی کێشانیان نیە لە ماڵەوانێ ئەتوانن بە کوپ بیکەن باشە بە کوپیش بۆتاندا ئەنێم بەڵام من ئەمڕۆ کێشانەکە بەکارێنم زۆر زۆر ئاسانتر و خۆشترە تاوەکەمانە هێنین ئەها زۆر ئاسانە باوەڕکە کێشانە زۆر زۆر ئاسانە پێویست ناکە هیچ شتێک تێوە بم باشە تاوەکەمان هێنین تاوەکەی من نۆن ستیکە واتە هیچی پیا نالچکێ ئەگەر دانێکی ئاوە دەست کەوێت زۆر زۆر یعنی ئیتر باشە پێش هەموو شتێ ها ئەیخەمە سەر کێشانەکەم ئیتر هەڵیەکەم ئیتر تەبعەن تاوەکەم بۆ ناکێشێ لەبەری لێرەوە ها سفرە ئیتر ئەوەی کەتیەکەم ئەی کێشم شیرمان پێویستەوە بیرم چوو شیرەکە دابنم با شیری تێ بکەین شیرمان پێویستە تەقریبەن 180 میلیم ئەوەتا 180 میلیم ئیتر ئی کێشین باشە ئەوەی نا 180 ئەوە سۆسیاڵ ئە تۆ زێکتریشی 180 ئە ئەوە 180 یعنی زۆر زۆری ناوێ دوایی بە کوپیشت بۆ تاندانم تەقریبەن وازم نیو کوپەکە باشە نیو کوپ شیر دانە بخەینە سەلاجەتدا ئەنجا یەک تۆز ڤانیلای تێکەین ئەمە پێویست ناکە بەڕاستی بیکێشی بەڵام هەر یەک تۆزی تێکە بۆ تام خۆشە ئیترۆنە بەسە ئەمە ڤانیلا کەمان ئەنجا یەک تۆز ڕۆنی تێکەین ئەم ڕۆنە خۆی زیاتر بۆ ئەوەیە بۆ ئەوەی هەویرەکەوە ها بە کەوت کوشتەکەتان نەلچکێ بە تاوشتەکەتان نەلچکێ هەرچەمە تاوکەشم نۆن ستیکە بەڵام کێشە نیە یەک تۆز هینی تێکەین زۆری نا هەر یەک تۆز تۆزێکی تێکەین ئەنجا شەکرمان پێویستە
شکر کش به همان شو یعنی هر تو هم دیره حسابی کم تا و کوشی روش تکان نبجره لبری ها چه دو سر صفر باشه شکریتی اکم تقریبا ای 15 غرام تقریبا 80 غرام لعنی من کم تری شیتی اکم چون زور زور حزم لینی شد شیرین به براستی ببزنم لعنی بیکم 50 غرام حزن اکم زور زور شیرین به آیس کریم کش من خوش شیرینه براستی شاز غرام با شاز غرام ده انجا یک توزیج رنگی تیه کم بحال یعنی زور زور کم چون که امه پمه یکی کال درچین نک یعنی ها سور و اوانه درچین بزنم کسک چای هر اتوانی ها بسر کسک چای بحال توزی کی تیه بکی زور زور کمیه لبروی نوک ها امه پمه یکی کال درچین از آتیکالی هلا های اکسری بینن پمی درشون آوا درشون جای خیلی سر اگری کی کس کس بو اوی هم رونکی بتوی توانه هم شکرکی بتوی تو لگل شیر که آتیکال بیا بو کوی بینن تو آوا توانه شکرکشی تو آوا توانه لاسر اگری کی زور زور که زباش اگه داری بن اما لیرکانه اردکم بو هین کردوا بو کشارا امش تو هجده یعنی غرامه اتر تیه کم جان جان تیکالی ابی بکی باشه جان جان تیکالی بکا یعنی کلوی تیانه بی یعنی خواب خوابی کروانی باشه که اولی هاو ایتر ام هینه لابره ایتر بی گوره بیکه با کوچکی که آوائینا ایدار یعنی ایتر ها ایتر هچه که تره ها بیه کشن یا سیلیکونه کنی جا بید با ملی کنو آوائی شیلی با کوچکه که ایتر شیلی بردوام حتا که او بیت هاویری که صاف یعنی ها صاف و جان ایسا کنه ها توزه صاف نی یعنی که بو هاویری که صاف و جان ایتر او حاضره که هر همو یعنی ها همو اتها کیوی نما تاو که هیچی پیو نما هر همو یوتوانی آوه هل گری ای بینا او یعنی تر حاضره طبعا نار زور زور تونگیش بیتا و نار زور زور شل بیا بز ایتر ها سیری کن آوه ای بینا نوت نیش هسته که یعنی توزی ایکن بیرا کنی هم بو اوی پیانه لچ کنی ها آوه اینی لیه کن آوه بوی لیرا کنی ایکن و اینه کمان هایی را که من هنین اتریک نه ایرانه. وای گرمش. آوا. یک توزی تریش هنی پیا کنی شاسی تری پیا کن. با اوینالش که. آوا. ایکی توانه. اگه در بن گرم دستان نسوتیم اتهر آوا بردم ایکی توانی میبینه آوا اتهر ها پیان آلش که بتخته که اتوانی بتیرو که آوا بیکی تو بردم اتهر بیک بلکیشی کی جان باید وای آوا اتوانی بجوانی بیبری بجوانی هنی کن کیاسی کن آها آوا سیمی که آوا پیوا کم لبروی گرمه به جان جان سر بیتو گینا آیس کریم که اتوی توانه آوا سیمی که آوا پیوا کم اینجا تو زی خمس سراجی که بوی سر سر بیتوانه آوا اینا اتر که سر بوی و در یعنی نو اونجا درستی کن هاو ریانه و هینا مدره ولی سراجی که اتر ها سر بو توانه سر بو توانه اینجا ای برین لوانه هشت دانی تیادر چه تأکید نیم لوانه زیادرش تیادر چه باب زانی ده لیره و ای برم آوه موسیقی
آوايا اتر ايس كريم كيكين ناو اتر هين يكن خريا كينا واني و ايكين با توبك اسا بتام شانم اگر اردوشتي تيوب و اوابي تاكين ليب كنواني لبريو جينا نالتك اگر ويستان يعني نالتك جوان بباشي توزي او بينن قراخه كان كي طرفين هوري انا ايس كريم كم در هنا جاما شن هر هميان در بينن دانا بدانا در بينن بوين نتفه تواني اترها اوا يكين ايس كريم كيتي يكين اوا اتر اوا هين يكين بيكو هاوريان اوا درچه اته هر یکم دانه کی اوا انځه کوم فریزر کوته هچ کاته حاضر وو یان ویس بی خو اتوانی درې بینی تو بی خو په ځاری اوا کوم فریزر کله بری آیس کریم کې گنات فته دي سانو هاوريان اما انجام كيتي او بري من بوي ناوكي ببينن اماني بازارن باشا اماني شي خومن ها توزي قوري ترن لواني تر بس كيشنيا اما ناوكيتي ها ايس كريمي تيا ايبينن او ديارنيا ايس كريمي تيا ايبينن اماش بهمان شيوا اما ايس كريمي باشن فروتي تيا اماش ايس كريمي هنا فستقة اوتا ايبينن اماش اوي خوما اوتا آینه در چو تقریبا هاوری گلکان اوش انجامی موچی که بو ابا بورن کالم موچی بالا هم خویل اصلا یعنی شیرینه که نایی موچی هم هرچونه به یکشتا هیوا دارم بدل تان بو براسی لبرو کردم بو اوی اوش بزانن تامی چی و مسئله چی هم اگر دروستان کردوانه تکایا تکایا رسمم بو بنیرن بو اوی لگل ام ویدیو ها دای انام حزکم پیم خوش بیم و اگر ویدیو کتان بدل بو لایکم بو کن اگر سبسکرایبی چانل کتان نکردو سبسکرایب کن بو اوی بردوان ویدیو کنم ببینن و هتاکو ویدیو یکتر خواتن لگل